بینەران و بیسەرانی ڕادیۆ و تەلەفزیۆنی سلێمانی لە هەر شوێنێکن سڵاوی ئێمەتان لێ بێ و کاتتان باش. پرۆگرامێکی تایبەت بە ساڵی نوێتان پێشکەش دەکەین بە میوانداری زۆر بەڕێز هونەرمەند کاک گۆران ئایار کە ئەمڕۆ لای ئێمە میوانە. کۆمەڵێک بابەتی جوانمان پێشکەش دەکا. پێش دەستپێکردنی پرۆگرامەکەمان پیرۆزبایی هاتنی ساڵی نوێ لە هەموو هاوڕێ و هاوکارانم لە کەناڵی سلێمانی ئەکەم. هیوادارم ساڵی نوێ ببێتە مایەی خێر و خۆشی بۆ هەموو لایەکتان. کاک گۆران بەخێر بێت و ساڵی نوێت پیرۆز بێ. زۆر سپاس پەشێو خان. ساڵی نوێ لە جەنابت و هەموو هاوکارانت و هەموو کوردێک پیرۆز ئەکەم. هیوادارم لە ساڵی نوێیا ئەو خۆشی و هەموو ئەو خۆشیانەی کە ئێمە ئەمانەوێ بەردەست بێ بۆمان و دوورکەوینەوە لە هەموو ناخۆشییەک، لە هەموو ئەو خەمانەی کە لە ساڵی ئایندەیا دێتە دی. ئیشەڵا هەر وابێ. بزانم کاک گۆران شتێکی تایبەت هەیە، ئاواتێکی تایبەتت هەیە حەز بکەی لە ساڵی 2024 بێتە دی، شتێک بە ئاواتی بۆ بخوازیت؟ وەڵایی هەموومان ئاواتمان هەیە بەڵام ئاواتی من چەند بەرهەمێکی تازەم بەدەستەوەیە باشە بۆ هیوایان بتوانم چەند کلیپێکی جوانیان بۆ بکەم و بڵاویان کەمەوە. زۆر باشە بزانم حەزەکەم هەر بێجگە لەوەی کە بەرنامەکەمان تایبەت کردووە بۆ ساڵی نوێ هەنێ پرسیاری هونەریش لە بەڕێزتان بکەم تایبەتی کەین بە کارە هونەریەکانی تۆش بزانم ماوەی چەند ساڵە کاری هونەریەکەیت چۆن بوو ئەم بڕیارە لای تۆ دروست بوو کە گۆرانی بڵێیت؟ خەون و ئاوات بوو، حەز بوو، چۆن بوو؟ بەڵێ، ماوەیەکی زۆرەوە بەڕاستی من بەردەوام لە کاری هونەری، هەڵبەتە من پێشتر لە بوارێکی کەی هونەریا ئیشم کردووە، بەڵام لە 2014 وە یەکەم ڤیدۆ کلیپی خۆم بە ناوی برادەر بڵاو کردەوە، کە لەو کاتەوە خەریکم ئەتوانم بڵێم شەش ساڵ حەوت ساڵە بە بەردەوامی یانی دانەبڕاوم لە کاری هونەری. باشە بزانم پێشتر لە چ بوارێکا کارت دەکرد؟ هەر هونەری بوو؟ پێشتر زیاتر حەفلە و زیاتر لە گۆرانی هەڵپەڕکێکانا خەریک بووم بەس شادەکان. بەڵێ لە دوای 2014 وە یەکەم ڤیدۆ کلیپم بڵاو کردەوە کەمێک لەو حەفلە و ئەوانە هاتمە دواوە. باشە بزانم کێ یارمەتی دەرت بوو کاک گۆران تەمەنێکی زۆر گەنج بووی ئەگەر بڵێم مناڵیش بوویت ها بەڵێ یعنی چوویتەتە ناو دنیای هونەرەوە کێ یارمەتی دەرت بوو کێ هانی دایت پێیان خۆش بوو خانەوادەکەت ئەم ڕێچکەیەت هەڵبژارد؟ سوپاس بەخوا بەدەر لە هەموو ئەندامانی خێزانەکەم کە زۆر زۆر هاوکارم بوون هەر لە سەرەتاوە، هاوڕێکانیشم زۆر زۆر هاوکارم بوون هەتا ئێستەش یانی ئەگەر هەر شتێکم بوێ کەسیان درێغی ناکەن ئەوە بۆ من زۆر زۆر مایەی شانازییە بۆیە توانیومە تا ئێستەش بەردەوام بم. کەسی دیکە هەیە لە خێزانەکەتانا هونەرمەند بێ دەنگخۆش بێت کاردانەوەی ئەو لەسەرت بێ یاخود لە خێزانەکەیا تاقانەیت؟ وەک ئەوەی کە بڵێی بەردەوام بووبێت و زۆر زۆر ناوی پەیا کردبێ نەبووە. تەنیا خۆم مەگەر چەند بەرەمێکم هەبووبێ، بەڵام باوکیشم چەند بەرەمێکی تایبەت بە خۆی هەیە، بەڵام زۆر بەردەوام نەبووە. ئینا ئەویش هەم دەنگی خۆشە هەم مامەکانم دەنگیان خۆشە. پێیان خۆش بوو کە تۆ لە ئەم ڕێچکەیەت گرت، یانی ئەوان لە بەرۆی بەردەوام نەبوون، لەوانەیە لەبەر هەندێ هۆکار بووبێ، بەڵام پێیان خۆشە تۆ بەردەوام بیت؟ بە تەئکید هەمیشە support م ئەکەن، هەمیشە یانی ئەیانەوێ بەرەو پێش بچم، بەڵام ئیتر ڕەنگە ئیشکردن و کارکردنی من لە هونەرا فەرقی هەبێ لەگەڵ هەر هونەرمەندێکی کە، ڕەنگە من حەز نەکەم بە بەردەوامی بەرهەمم هەبێت و بەردەوام لەبەر چاوانا بم. حەزت لێیە بەرهەمی کەم و پوخت؟ هەمیشە هەوڵم بۆ هەیە بەڵێ. بۆیە پرسیارم کرد وتم بزانم باوکت پێی خۆشە. هەمیشە هونەرمەندەکان ئەو کەسانی کە لە بواری هونەریا لە هەر بوارێکا بێ کار بکەن ینی لەبەروی هونەر لە ئێستایا زۆر قورسە بە تایبەت لە کوردستان هەمیشە ینی گرنگێن حەز ناکەم مناڵەکانیان ئەو ڕێچکەی خۆیان هەڵبژێرن. سپاس بۆ خوا لە ئێستا تۆزێ ئەوە کەم بۆتەوە کاڵ بۆتەوە لە ناومانا. ڕاستە پێشتر تا چەند ساڵە پێش ئێستا ئەوە هەبوو نەیانەویست مەسەلەن نەوەکانی دوای خۆیان بەردەوام بن لە کاری هونەری بەڵام لە ئێستا ئەوە زۆر کەمە بینم. زۆر باش پێم خۆشە بەرهەمێکمان پێشکەشکەی بزانم ئەم بەرهەمە ناوی چییە؟ فۆلکلۆرە یاخود بەرهەمی تایبەت بە خۆتە؟ بەسەر چاو. وەڵایی بۆ بەرنامە جوانەکەی جەنابت پێمان خۆش بوو ئەمشەو چەند بەرهەمێکی شادتان پێشکەش کەین. ئێستاش بەرهەمێکتان پێشکەش کەین شتێکی کلتوری و جوانە. باشە. بەرهەمێکی ڕەسەنی کوردییە. ئەوەتان پێشکەش ئەکەین هیوادارم بە دڵتان بێ. دەستت خۆش بێ فەرموو. چاوەکەم. زوڵفت نیزامی تاجەسکەر کۆڵەوانە کۆڵەوانە کۆڵەوانەی لێ جوانە یا زوڵفت نیزامی تاجەسکەر کۆڵەوانە کۆڵەوانە کۆڵەوانەی لێ جوانە یا دەستیان دامێ دەستە و خەنجەرێ کۆڵەوانە کۆڵەوانە کۆڵەوانەی لێ جوان ئەرێ ئەر خاڵێک و 300 گەوهەر کۆڵەوانە کۆڵەوانە پاوانەی پێی جوانە کۆڵەوانە کۆڵەوانە کۆڵەوانەی لێ جوانە یا کۆڵەوانە کۆڵەوانە کۆڵەوانەی لێ جوانە یارەکەم عەسڵن سەبڵاغیە و گوارەی لە گوێیانە یارەکەم عەسڵە مەهاباتیە و گوارەی لە گوێیانە. دیسان شەوادە بەحاڵی من کۆڵەوانە کۆڵەوانە کۆڵەوانەی لە جوانە یا لەو دڵەی پڕ خەیاڵی من کۆڵەوانە کۆڵەوانە کۆڵەوانەی لە جوانە یا کەس تێناگا لە داڵی من پاوانەی پێی جوانە کەس تێناگا لە حاڵی من گوارەی لە گوێیانە کۆڵەوانە کۆڵەوانەم کۆڵەوانەی لە جوانە کۆڵەوانەم کۆڵەوانە کۆڵەوانەی لە جوانە یارەکەم عەسڵە سلێمانیە گوارەی لە گوێیانە یارەکەم عەسڵە مەهاباتیە پاوانەی پێی جوانە ئەی بژی. باران بارانە دەبا یاری باران باران بارانە دیسان دەبا یاری باران هەی دالە گونەی ناسک و نازداران ناسک و نازداران هەی دەلا گۆنەی ناسک و نازداران ناسک و عەیاران. باران دەبارێ ڕێزا بەڕێزا باران دەبارێ دیسان ڕێزا بەڕێزا دایمە چاوێکم لە ڕێی کارێزا لە ڕێی کارێزا باران بارانە هەوری کرد ڕاژین باران بارانە دیسان هەوری کرد ڕاژین یار خودا حافیز بەدڵێشی خامژین بەدڵێشی خامژین یار خودا حافیز بەدڵێشی خامژین بەدڵێشی خامژین. چاو پێنجنە و پێنجنە هەی زڕگێز و ژاڵە هەرێڵا بچاو پێنجنە و پێنجنە هەی زڕگێز و ژاڵە هەی هەمووی با قوربان نازدار ژەنە هەی ئەو تاکە خاڵە هەی هەمووی با قوربان نازدار ژەنە هەی دانێ لەو خاڵە هەرێ و حاجی مریەمێ هەرێ بارکە و بێم لاوە هەرێ و حاجی مریەمێ هەرێ بارکە و بێم لاوە. هەرێ من زامی زامم و زامم زامەکەم کولیاوە هەرێ من زامی زامم و زامم زامەکەم کولیاوە. بە هیوای بەدڵ بوون. دەستت خۆش بێت کاک گۆران. دەستی کاکە ژیریش خۆش بێ مۆزیسیانە بەڕێزە ماندوومان کرد. بزانم تا چەند لەگەڵ ئەوای ئەم بەرهەمە فۆلکلۆریانە ئەم هونەرمەندە تازانە وەکو بەڕێزتانم هونەرمەندە گەنجانە تا چەند گرنگە گرنگی پێ بدەن و لە بۆ نمونە لە شەو ئاهەنگەکانە لەم پرۆگرامانە بیڵێنەوە. من هەمیشە وتومە هەر کەسێک کە دەست دەکات بە کاری هونەری پێویستە بەرهەمی تایبەت بە خۆی هەبێ، شەرت نییە گۆرانی بێ لە هەر بوارێکی کەی هونەریشا بێ. من هەر وام کردووە چەند بەرهەمێکی تایبەت بە خۆم هەیە، کاتێک کە کلیپ ئەکەم بەڕاستی ئەو شتانە ئەڵێم کە ئەمەوێت گۆڕانکارییە بکەم، وەک چۆن بڵێی شتێکی جیاواز بێنمە ناو کایە هونەریەکەوە، بەڵام لە بەرنامەیەکا، لە live music ەکانا، لە دانیشتنی شەوانە، لەمانە بەڕاستی پێویستە ئەو بەرهەمانە هەمیشە نوێ کرێنەوە و ئەگەر مەسەلە بەردەوامیش تۆ بەرهەمە کۆنەکان زینوو نەکەیتەوە بە کلیپ بە شتێکی جوان وا باشترە مەسەلە چەند ساڵێک جارێک یەک دوو بەرهەم لەو گۆرانی ڕەسەنە کوردیە جوانانە بی میکسێکی جوانی کەیت و بڵاوی کەیتەوە بەڵام نەک بە بەردەوامی تۆ هەر ئیعتیمادت لەسەر ئەو گۆرانیانە بێ. وایە تام و چێژێکی تایبەتیشی هەیە ئەو گۆرانیانە جا لە هەر هونەرمەندێک بۆ هونەرمەندێکی تر یانی کە ئەیڵێتەوە هەر ڕاستە. بۆن و بەرامێکی تایبەتی هەیە. ڕاستە. زیاتر حەزت بە وتنەوەی گۆرانی کام لە هونەرمەندەکانە بە تایبەت لە هونەرمەندە کۆنەکان؟ وەڵای بۆ من فەرق ناکا من گۆرانی زۆربەیانم وتۆتەوە بۆ حوکمی من سەوتم ناچێتەوە سەر هیچ کەسێکی کەواتە دەنگی خۆم تایبەتە بە خۆم گۆرانی هەر بەڕێزێک بڵێمەوە بە شێواز و سەبکی خۆم ئەیڵێمەوە زۆر گۆرانی بێژ هەیە ستایلی دەنگ و هەڵکەوتەی بەو جۆرەیە کە ئەچێتەوە سەر چەند گۆرانی بێژێک کە هەم لە سەردەمی خۆیان لە پێش خۆیان بێ بەڵام بۆ من هەڵکەوتەی سەوتی من وایە بۆیە من هی هەر کەسێکیان بڵێمەوە بە شێوازی خۆم ئەیڵێم و بە شانازیشەوە ئەیڵێمەوە. دەستت خۆش بێ ئەوە بیرۆکەیەکی زۆر باشە. کاک گۆران بزانم چەند بەرهەمی تایبەت بە خۆت هەیە چەند چەند لە بەرهەمەکانت کلیپت بۆ کردوون؟ من بەرهەمەکانم کەمن چوار بەرهەمم هەیە وەکو ڤیدۆ کلیپ بەڵام چەند گۆرانیش کەشم هەیە کە وەکو تەنیا بەدەنگ بڵاوم کردەوە خۆم گرافیکم بۆ کردوون و بڵاوم کردو بۆ هەموو ئەزیزان بەڵام وەکو ڤیدۆ کلیپ شتێکی زۆر زۆر تایبەت بڵێ چوار چوار بەرهەمە بزانم تا چەند بۆ نمونە ڤیدیۆ کلیپ یاخود کلیپ گرنگە بۆ ئەوەی بەرهەمەکە زیاتر بناسرێ بەڕای تۆ؟ وەڵا لە ئێستا زۆر زۆر گرنگە لە ئێستا ئەگەر ڤیدیۆ کلیپی بۆ نەکەی ئیتر ئەبێت چاوەڕێی ئەوەکی کە ئەگەر ئیشەکەش زۆر زۆر جوان بێت نەڕوات بەڵام دواجار خۆی نابێ وابێت خۆی زۆر زۆر گرنگە دەنگەکەیە پەیامەکەت کە چی ئەتوێ بگەێنی بەڵام لە ئێستا لە ئێستا بەڕاستی بڵین ڤیدیۆ کلیپ ئەساسە پێویستە شتێکی زۆر زۆر تایبەتی بۆ بکەی ئینجا بڵاوی کەی نا خەڵک لێت وەرناگرێ هۆکارەکە شێوەیە کە گۆرانی بێژمان زۆر زۆر بووە. وایە بزانم خۆت وەکو گەنجێک کێ support ئەکا بۆ نمونە بڵاو کردنەوەی کلیپ یانی لە ئێستا ئەزانین کە گرانێکی زۆری هەیە قورساییەکی زۆری هەیە هیچ کەسێک هەیە ینی ئەوە نەبۆتە هۆکارەوەی کە ڤیدیۆ کلیپت کەم بێت؟ ئەوەی من بۆن من باسی خۆم کەم دوو هۆکاری یەکیان ئیهمالی خۆمە کە بەڕاستی زۆر ئیهمالم بۆ ئیشەکانی خۆم ئیشی خەڵک زۆر باشە ڕاپەڕێنم ئەم ڤیدۆ کلیپی هونەرمەندانم کردووە ئەو شتانە بەڵام بۆ ئیشی خۆم زۆر زۆر ئیهمالم ئەوەیەکیشیانە دووەمیشیان ئەتوانم بڵێم لێرە ئەبێت بڕی نازانم لە دەرگای خەڵک بیت و بە قوربان وەساقیان بیتە support ەکە منیشەوە ناکەم بەڕاستی بە من ناکرێ لەوانەیە هەنێک ئازیزی کە کردبێتیان بەزۆ بە من ناکرێ کەسێک گەر خۆی بوێ support ێکی هونەریت کە بوێ سپۆنسەر بێت لە ئیشەکە وازانم پێویستە خۆی کە ئاگادارت کاتەوە بەڵام وەکو support ی چواردەورەکەم ئەو کەسانی کە لە نزیک من سپاس بۆ خوا هەموویان هاوکارێکی زۆر باشم بەس وەک وتم دواجار غەڵەتی ئەساسەکە خۆم بۆ من وایە. وەڵا ئەوە نابێ ئەوە شتێکی باش نییە. وەڵی ئەوەیە بابەتەکە. خۆت لە هەموو شتێک و لە هەموو کەسێک گرنگتر بزانە هەمیشە وابە. وەڵا بە تەئکید وایە بەڵام من لەبەرەوەی بەدەر لە کاری هونەری چەند کارێکی کەش ئەکەم ئیتر بەڕاستی دەرفەتی هیچ بۆ نەهێشتوومەتەوە. وایە ئەوەش وایە. ئەوەیە بابەتەکەی من. زانم باسی ئەوت کرد کە گۆرانی برادەر کە لە تەمەنێکی مناڵیا بووین بڵاوت کردەوە بەڵام دەنگدانەوەکی زۆر باشی هەبوو بزانم ئەم بەرهەمە بیرۆکەکەی لە چیەوە بۆ هات چۆن بوو گۆرانی دوو بەسەر برادەرە. وەڵا زۆر مناڵ نەبووم ئەو کاتێ گۆرانیم وتەوە بەڵام ئیتر چەند ساڵێک پێش ئێستێ وایە؟ 2014 بەڵێ. هەر گەنج بوویت. هەر گەنج بووم ئا بەس تر بەڵام چی وەکو گۆرانەکە فکرەی گۆرانەکە لەوە هاتوو ئەو کاتە بەڕاستی من چەند هاوڕێکی زۆر زۆر ئەزیزم لە دەزا کە یانویست سەفەر کەن کۆچ کەن لە کوردستان بڕۆن یەکێ لە فکرەکان ئەوە بوو گۆرانی برادەری ئەوە سەفەرم دروست بوو و بەدەر لەوەش خۆمان هەر دەمێک بوو لەگەڵ برای بەڕێزم کاک عەلی شۆقی بیرمان لەوە کردبێ کە هەر گۆرانێک بوو برا بەسەر برادەرا وتراوە خەمێکی تایە باسی ئەوە ئاگا کە لێی دوور کەوتۆتەوە ئێمە هاتین جیاوازێکمان تا دروست کرد کە بۆ ڕۆژانەی کە دڵخۆشم بەیەکەوە کە چوونە دەرەوەیەکی ئیعتیادیە بتوانم گۆرانێک بەسەر برادەرە فکرەکەی لەو دوو شتەوە سەرچاوەی گرتووە. زۆرێک ئەپرسین یانی ئەڵێن بۆ نمونە برادەری باش نەماوە برادەری تەنگانە نەماوە بەڵام ئەم گۆرانی تۆ هەموو شتێک پێچەوانە ئەکاتەوە وایە؟ ڕاستەکەی وەڵاهی بەڕای من برادەری باش و خراپ یەکەمیان ئەکەوێتەوە سەر خۆت تۆ بێ خۆت بزانی چۆن گوڵبژێرەکەیەکەی دواتریش لە ئێستا تۆ مادەم هەموومان هەستمان بەو شتە کردووە پێویستە بزانین کێیەکەین بە برادەری خۆمان. ڕاستە ڕەنگە لە لە کاتێکا بۆ نموونە سەردەمی کە من گۆرانی برادەری سەفەرم وتووە وا نەبووبێ ئەزانم وا نەبووە بەڵام لە ئێستا ڕاستە ئەو شتە تەواوە تۆزە ڕەفاقەت و برادرایەتی کەم بۆتەوە یعنی ئەو جوانی و جوانی جارانی نەماوە لەم حاڵەتە پێویستە بەڕاستی بە باشی گوڵبژێری برادەرەکانت بکەی. زۆر ڕاستە بزانم ئەو دەنگدانەوەی لەو کاتەیا و بە ئێستەشەوە بۆ ئەو گۆرانیەت دەنگیایەوە چۆن بینیت چۆن خۆشحاڵ بوویت؟ بڕوا کە ئێمە کە بڵاومان کردووە لەگەڵ کاکە باوە مراد و ئەوانە شەوەکەی کە تەواومان کرد ئیشەکە زۆر ئیعتیادی بڵاومان کردەوە بەڵام کە کەوتە ڕۆژی دواتر سەیرمان کرد ماشەڵا زۆر باش ڕۆشتووە. چاوەڕێ ئەو کاردانەوەیە نەبوویت؟ نەوەڵا چونکە ئێمە ئیعتیادی بڵاومان کردەوە شتەکەمان زۆر زۆر ئیعتیادی دانا بەدەر لە کەناڵەکان یانی کە خۆم زۆر بە تەنسیقم هەیە لەگەڵیانە باشە وەکو سۆشیال میدیا زۆر ئیعتیادی دامانە من 2000 و مانگی شەشی 2015 یەک ملیۆن و نیو viewer ی view ی هەبوو ئیشە بەڵام دوای سڕایەوە. بەداخەوە بۆ؟ وەڵاهی کێشەیەکم توش بوو لەگەر کەسێکە کە لای خۆی پۆستی کردبوو. باشە. دواجار تۆ ئەویست حەقی من بخوا ینی باسی ئەگەر view بکەین من 2015 و ئەو دەوروبەرە ئەو بینەرە باشەم هەبوو بۆ بەرهەمەکانم بەڵام لە ئێستا ئەبینم هەموو گۆرانیبێژەکان ئێستا شەڕی ئەوەیانە شەڕی view هەموو شتێ هەموو شوێنێک و شتێک ئێستا شەڕی view زۆر ڕاستە لایک و view بەڕاستی بۆ من نازانم زۆر ئیعتیادێ شتەکە ینی زۆر ئەوەنە ئیهتیمام پێ نەیاوە. ئێستا channel یوتیوبێکی تایبەت بە خۆت هەیە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە ئەوە. لەبەرم خۆم ناڵم لە چەند بوارێکی کا ئیش ئەکەم بۆ من زۆر زۆر ئاسانترە بوارەکە و گەر بمەوێت لە بواری هونەریشا بە تایبەت گۆرانی وتن خۆم بەرمە پێشەوە ڕەنگە بۆ من ئاسانتر بێ بەڵام وەک وتم ئیهمالم لێ ئێستا ئیشەڵا بەتەمام لە ئایندەیا. ئیشەڵا بۆ 2024 بەرهەمی تازە ببینین ئیشەڵا. پێم خۆشە ئەگەر ئەو بەرهەمە ئامادە بێت کۆپلەیەکمان پێشکەش بکەی برادەر. و زۆر ماوتوە. بەڕاستە؟ زۆر ماوتوە مادەم سەری ساڵە و باشە شتی شادمان پێشکەش ئەکەین. دە باش دە باش باش باشە شتێکی شاد بێ باش با بە دڵی ئێوە بێ. بە چاوان. ئەی بژی. ئەوەیە. هەر دەی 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 ماچێکم بەرێ باوانم لەو لێ و دەمەوە ماچێکم بەرێ ئازیز لەو لێ و دەمەوە من بەزدی مازیز مەیکە بەگەمەوە من بەزدیمە باوانە مەیکە بەگەمەوە هەر کاکە لە چەمۆ بێ ئۆبرا لە یاڵۆ بێ کاکە لە چەمۆ بێ ئۆبرا لە یاڵۆ بێ ماسیارم خۆشە خاڵی مەدەمۆ بێ ئەچم بۆ لای یار هەر خوا بکە لە ماڵۆ بێ. ئەرە شەوگار بەم دووری باوانم بەم درێژیە و شەوگار بەم دووری ئازیز بەم درێژیە و بۆ لای کێ بچم ئازیز کێ پێم ڕازیە و بۆ لای کێ بچم نازدار کێ پێم ڕازیە و گوڵە لە چەمۆ بێ گوڵە لە چەمۆ بێ کاکە لە یاڵۆ بێ هۆبرە لە چەمۆ بێ کاکە لە یاڵۆ بێ ئەچم بۆ لای یارم بەشکم لە ماڵۆ بێ ماچی و گڵی خۆشە خاڵی بەدەمۆ بێ. ئەی بژی ژیرە. هەر بەسەر گەرددبم باوانم پێ بەکەوشەوە بەسەر گەرددبم باوانم پێ بەکەوشەوە کلیل هاوەبان خڕی دەرگای حەوشەوە کلیل هاوەبان خڕی دەرگای حەوشەوە هەر کاکە لە چەمۆ بێ ئۆ برا لە یاڵۆ بێ کاکە لە چەمۆ بێ ئۆ برا لە یاڵۆ بێ ماچی گوڵی خۆشە خاڵی بەدەمۆ بێ ئەچم بۆ لای یارم خوا بکە لە ماڵۆ بێ. دەی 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 وەدەوای دەردەکەم ڕابا وەدەوای دەردەکەم ڕابا ئەمن چۆنم تۆ ژوابا وەدەوای دەردەکەم ڕابا ئەمن چۆنم تۆ ژوابا قەولێکی ڕاستم بەرێ دەدهێنم بە ئەسحابا وە لەبەر ئەو لێوەی دەمرم گەرمە دڵی کەبابا وە لەبەر ئەو لێوەی دەمرم گەرمە دڵی کەباب. هەرێ ئارەق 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 سنگی تەختەی مەفرەق ئارەق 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 سنگی تەختەی مەفرەق بم کوژن و بم بڕن دەرناچم لەو مەنتیقێ بم کوژن و بم بڕ هەرە دەرناچم لەو مەنتیقە. دەستە خۆش بێ. زۆر سپاس. خێر بیتەوە. بزانم کاک گۆران تا چەند لەگەڵ live music ە یاخود لە شەوانە ئاهەنگەکان بەشدارە بیت بەشدار نابیت؟ وەڵاهی من وەکو پێشتر و بە ئێسەشەوە بەردەوام live music مێ و live music ەکەم بەڵام زۆرترینیانم کردو بە دانیشتنەکان دانیشتنی شەوانم زۆرە بەڕاستی بەس وەکو live music کەمم کردوتەوە بە حکمی ئەوەی کاتم زۆر زۆر لێ ئەگرێ هەم کاتم لێ ئەگرێ هەم بەڕاستی فریای ناکەوی تۆزێ ئامادەکاری بۆ live music کەمێکی عاسترە بەڵام وەکو دانیشتنەکە ئەتوانم بڵێم بەوان زۆر باش ڕائەگەم. چونکە live music یش یانی وەکو چۆن ئەڵێ وەکو تەمریناتێکیش وایە ها بۆ گۆرانی بێژ وانیە؟ بە تەئکید وایە بە تەئکید وایە بەڵام ئیتر ئەکەوێتەوە سەر ئەو کەسە خۆی چونکە زۆر گۆرانی بێژمان هەبوو پێشتر لە ڕابردووە کە ویستویانە live music ەن ماوەیەک توانیویانە بەردەوام بن چونکە بەڕاستی حەیوێتی و سەڵتی ئەوێ پێویستە توانای ئەوەت هەبێ کە live ێک بەڕێوەبەری بەڵام زۆر گۆرانی بێژ هەیە بەڕاستی تەنیا ئەتوانم بڵێم بەس خۆی بە بوارەکەیا هەڵواسیوە چونکە وا باشترە حەت ئیشی ستودیۆکەی خۆی بکا زۆر زۆر باشترە لەوەی کە بێ live music بکا. زام هیلاک بوونێکیشی هیلاک بوونێکی زۆریشی ئەوێ وانیە یانی ئەو سەوتەت تۆ بەردەوام گۆرانی پێ بڵێی ئەمە کاریگەری خراپی نیە لەسەر دەنگ و لەسەر ئەدای ئەو گۆرانی بێژە؟ ناتوانین بڵێین کاریگەری خراپی هەیە لەبەرچی لەبەرەوەی تۆ بەردەوام پرۆڤە بەم سەوتە ئەکەی بەڵام نەبێ بۆی کە تۆ هەبڵێی هەموو شەوێک ئەوە باش نابێت. منیش مەبەستم لەوەیە. بەتەئکید ئەگەر تۆ هەموو شەوێک بێت باش نییە زەرەرت لێیە دواجار. بزانم لە شەوە ئاهەنگەکان زیاتر چ گۆرانیەکت لێ داوا ئەکەن یان لە دانیشتنەکانتا حەزیان بۆ نمونە لە چ گۆرانیەکە؟ هەموو ئەو گۆرانیبێژانەی بە خۆشمەوە کە live music ەکەن یان دانیشتن زۆر ئەکەن ناتوانی بۆی تەحدید کەی بڵێی کام گۆرانیانە ئەڵێی. یانی عادەتەن ئەوەی ئێمە بووە بۆی کە هەموو گۆرانیەکە بێ بڵێین لە عەرەبیەوە بیگرە حەتا گۆرانیە کوردیەکانی خۆمان بۆیە منیش دیاریکراو نییە کە بڵێم کام گۆرانیانەی کام گۆرانی بێژانە زۆر ئەڵێمەوە بەڵام بەعام گۆرانیە قەدیمەکانیان زۆر زۆر حەز لێیە کلتورە کوردیەکانیان زۆر زۆر حەز لێیە و خەڵک زۆر زۆر پێ مرتاحە یادگاریان پێی هەیە. وایە. بزانم حەزت لەو چوار بەرهەمەی کە هەتە هیچ کامیان duet نییە ئەو چوار کلیپە؟ حەزت لە کاری duet ە؟ ئەگەر مەسەلەن کارێکی duet ت بۆ بێتە پێشەوە حەزەکەی لەگەڵ چ هونەرمەندێکا بێت؟ وەڵاهی پێیان وتوم بەڵام لە ئێستا مەجالی ئەوەم نییە بەڕاستی چونکە ئەگەر تۆ کلیپێکەکەی گەر تەنیا بۆ خۆتی بکی ئەبێ بە duet دوو جار قورسایی دروست ئەکا بەڕاستی ڕاستە لێرە زۆر زۆر duet ئەکرێ بەڵام من لەگەڵ زۆربەیانا نیم هەم لە ڕووی ڤیدۆ کلیپ و هەم لە ڕووی ئەو arrange ی کە بۆ میوزیکەکە ئەو تەوزیعاتی مۆسیقایی کە بۆی کراوە ئەبێ بەڕاستی شتێکی زۆر زۆر پڕ و جوان بێت جا بۆ کەسێکی وەکو من کە تۆزە بێمەجالم ڕەنگە لە ئێسایا باش نەبێت duet بۆ من ئەچینە بەڕۆڵە شتێکی زۆر زۆر جوانە دوو دەنگی جوان یەکگرن ئەزانی چەند شتێکی جوانی لێ دەرەچێت بەتەئکید. ئەگەر پێشنیارت بۆ بکرێ بۆ نمونە یاخود حەز بکەی حەزەکەی زیاتر لەگەڵ بۆ نمونە لە ڕەگەزی مێ بێ یاخود لە ڕەگەزی نێر بێ زیاتر حەزەکەیت یانی بۆ مەسەلەن بۆ مستەوای سەوتەکە بێت؟ هەر کامیان هەر کامیان بێت لە بواری هونەریا بێ بۆ من شانازیە بەڵام ناڵم تا ئێسە کەسێک نەبووە کە خۆم حەزکەم بە تایبەت لەگەڵیا duet کەم بەڵام تەرحم بۆ کراوە پێم وتراوە بەڵام ڕەنگە من بە دڵم نەبووبێ یانی لەوانەیە وتبێتم ئەو ئیشە جوان دەرناچێت بۆیە نەمکردووە بەڵێ. تۆ یانی ئەبێ بزانی لەگەڵیان مورتاحی سەوتەکەتان هەمان ئاستە وەنیە مەسەلەن لە ئاستی تۆیایە ئەوانە هەمووی کاریگەری زۆر ڕاستە بزانم کاک گۆران بێجگە لەوەی کە گۆرانیبێژێکی سەرکەوتوو هونەرمەندێکی دیارە لەگەڵ ئەوەشا کاری photographer یش ئەکات و ئیشەکانی زۆر جوانە ئیشەکانی دیارن ناو social media بزانم بیرۆکەی ئەوە لە چیەوە سەری هەڵداوە زیاتر حەزەکەی حەزەکا کاک گۆران بە photographer ێکی سەرکەوتوو بناسرێت یاخۆ بە گۆرانی بێژ؟ دواجار ئەویش هەر بواری هونەریە من هاتوم بوارێکی کەم هەڵبژاردووە بەدەر لە فۆتۆگرافەکە من graphic designer یشم واتە دوو بواری کەم هەڵبژاردووە کە هەردووکی هونەریە لام نەیاوە لە بوارەکەی خۆم بۆ من بگرە ئەو بوا ئەو دوو بوارە کە هەڵم بژاردووە ئیشەکانی ئیشە هونەرەکانی زۆر زۆر ئاسان کردووە و ئیشی زۆر لە هونەرمەندەکانیشم ئاسان کردووە چونکە بەدەر لە فۆتۆگرافەکە من videographer یشم یعنی فەرقی زۆرە بەڵام ترەوە تەمەنێکە من خەریکی ئەو ئیشانەم یعنی هی ئێستا نییە ڕەنگانەی پێشترمە کە چوار دەورەکەم هەمیان photographer و مۆنتێر و graphic design. کاک گۆران لەگەڵ بەرهەمی برادەر بەرهەمێکی دیکەت بڵاو کردەوە کە بۆ خوشکت وتبوو کە بەرهەمێکی زۆر زۆر جوانە ئەوش بە هەمان شێوە ینی کاردانەوەکی زۆر جوانی هەبوو لە ناو خەڵکە بە تایبەت ئەوانەی کە خوشکیان هەیە بزانم خۆت خوشکت هەیە وە بیرت لەو بەرهەمە کردەوە؟ نەوەڵا. ئەی چۆن بوو چونکە یانی ئەوەی کە خوشکی نەبێ ینی هەست بەو گەورەی خوشک ناکا لە ژیانە یاخود ئەگەر ئەوەشی نەیبێ هەستەکەم بە هەمان شێوە و فەراغێکە لە لای وایە. زانی چۆنە پەشۆخان ئەو کەسانەی کە خوشکیان هەیە یانی ها قەدریان نازانم زۆربەیان من بینیومە لێیان کە قەدریان نازانن نازانن چ گەوهەرێکە لە ماڵە ئێ من خۆم خوشکم نییە ئەزانم چ سەختێ دروست ئەکا بۆ ماڵ ئەزانم چ مەعاناتێکی هەیە چەنێ ناخۆشە بۆیە ئەو بەرهەمە جوانەی لێ دروست بووە. لەوە سەرچاوەی گرتووە گۆرانی خوشک. ئەو بەرهەمە هی ساڵی چەند بوو؟ ئەزانم 2018 بوو. هۆنراوە و شتەکەی هۆنراوەکەی هی کێیە بۆ ئاوازەکەی هی کێیە؟ ئەویش تێکست و میلۆدیەکەی هەر خۆم هیچ یانی دەستم تیای هەبووە لە هەم لە تێکستەکەی هەم لە میلۆدەکەی بەڵام هی عەلی شەوقیە برای بەڕێزم کاک عەلی شەوقی بێ ڕێزم بۆی هەیە. ئەویش هەر هۆنراوەی برادەرەکەشی بۆ ئەویش وەڵا من لەگەڵ وا زۆر زۆر تەنسیقێکی باشم هەیە بۆ ئیشەکانم باشە. بە هاوکاری ئەو ئیشەشمان دروست کردووە. ئەو کاردانەوەی ئەوت چۆن بینی یانی ئەویش کاردانەوەیک و کاریگەریکی زۆر جوانی هەبوو. وەڵا چاوەڕێمان نەکرد بۆ برادەر چاوەڕێم ناکرد بەڕاستی. باشە. چونکە یەکەم ڤیدۆ کلیپم بوو وتم بە تەئکید تۆ یەک یەکسەر یەکەم جارت بێ ڤیدۆ کلیپ بڵاو کەیتەوە ناڕوا بەس بۆ بەرهەمی خوشک هەرەوەنەی کۆمیسیونێکیمان دانا بڕواکە زۆر زۆر چاک ڕۆشتە ناو خەڵکەوە بەدەر لەوە هەر خۆمانەمان زانی ئەڕوات لەبەرچی لەبەرەوەی گۆرانی بۆ خوشک هەر نەوتراوە پێش ئێمە نەبوو پێش ئێمە بەو شێوازەش کە ئێمە هاتووین شتێکی جوان لەگەڵ کاک سیامەکی فەقێ زادەوانە ئیشمان لەسەر کردووە ئەمان زانی چاکە ڕواتە ناو خەڵکەوە. تا چەند حەزەکەی بەرهەمەکانت زۆر جیاواز بێ بۆ نمونە خوشک زۆر جیاواز وەکو خۆت ئەڵێی کە کەسێکی تر نەبووە ینی گۆرانی بۆ خوشک بڵێ بۆ نمونە بۆ دایک وتراوە بۆ هاوسەر وتراوە بۆ برا وتراوە بەڵام خوشک هەستەکەم بیرۆکەیەکی زۆر جیاواز و جوان بوو. بەتەئکید وەڵاهی من بەدەر لەوانەش یانی چەند بیرۆکێکی کەم هەیە کە جارێکە زۆر ئیشم لەسەر نەکردوون جارێ ئینا بیرۆکی وە بیرۆکی زۆر باشیشم یاوە بە چوار دەورەکەم ئەو کەسانی کە ویستویانە و هەنێکیان ئێستا زۆر باش دەرکەوتون هەنێکیان هەر نامان ناسن ئێستا خۆیان بەناوبانگ کردوێ مە ناناسن. ئەوە کێشەی زۆرێک لە ئەو کەسانەیە کە. کەمێک کەمێک ئەناسرێن کەمێک بەناوبانگ ئەبن ئیتر یانی بیر لەوە ناکەنەوە کە لە ڕابردووە بۆ نمونە هاوڕێی کێ بوون ئا هیچ خۆ چونکە ئەو شتانەش هەمووی کاتیە بەتەکی دوایە بەتەکی دوایە یانی خۆشەویستی خەڵک ڕاستە خۆشە بەڵام خۆشەویستی هاوڕێ و هاوکارە پێشوەکانیشت بە هەمان شێوە یانی چونکە تۆ لە کاتێکا کە هیچ نەبووی خەڵک لەگەڵ تۆیا تۆی خۆشویست و هاوڕێیەتی کردووی بۆ کە یانی ئەبی بە شتێک تۆ ئەو کەسانە لەبیرەکەیت. ئیتر پێشتر نەیدیوە و ئێسە کە ئیبینە بەو جۆرەی و خەڵک لەگەڵیایەتی بتەوێ نەتەوێ لە خۆی ئەگۆڕێ بەڵام ئاسایە لای ئێمە ڕۆژ لە ڕۆژان هەر پەشیمانە بێت و ئەو برایەتی ئێمە لەگەڵ هەنێکیانە کردومانە قەت دەستی ناکەوێت دەستیان ناکەوێت ئاسایە لای ئێمەش با لەوە گەڕین بە نسبەتی بەرهەمی نوێ و ئەمانەوە فکرە بەڕاستی بێ ماوەیەکی ئەوێ تا ئەم فکرانە دروست ئەبێ. ئەبێ بزانی تۆ لەگەڵ سەردەمەکەیا بڕۆی بزانی لە ئێسەیا بۆ نمونە وەزعەکە چ گۆرانیەکی پێویستە هەیە بەڕاستی بۆ نمونە ئەم دەقەیە ئەم دەقەیە گۆرانی شاد ئەڕوا بۆ نمونە ئێسەت بۆ باس کەم گۆرانی شاد ئەڕوا شتی خاو و slow ئەمانە ناڕوا لەبەری خەڵک خۆی بێتاقەتە معاشی وەرنەگرتووە هەزار و نوێن کێشەی هەیە تۆ ژەی گۆرانیەکی خاوی بۆ ئەڵێی وەڵای ئەوەنەی کە بێتاقەت ئەبێ بۆیە ناڕوات. ئەبێ بزانین لەگەڵ سەردەما تۆ بێی لەگەڵ وەزعەکەیا بڕۆی بزانین بۆ ئەو سەردەمە چ گۆرانیەک گونجاوە منیش هەر وام کردووە. زۆر باشە دەست خۆش بزانم بەرهەمێکی دیکەت ئامادەیە؟ بەسەر چاو بیکەین بە کۆتا بەرهەم یان؟ حەزەکەی با کۆتا بەرهەم بێ بەڵام پێش ئەوە پێم بڵێ بزانم نوێترین کارت چیە بۆ ساڵی نوێ؟ وتت کۆمەڵێک کارم هەیە بزانم ئەو بەرهەمانەت ئامادەن یاخود ڤیدیۆ کلیپیان بۆ ئەکەی بە ناوی چیەوەیە پێم خۆشە. یەکێک لە بەرهەمە نوێکانم گۆرانیی باوکم و ماممە کە ساڵی 1998 لە فەڕەنسا وتویانە. باشە. گۆرانیەکە هەورامی تێکەڵە و لەگەڵ گۆرانیی مامۆستا ناسری ڕەزازیا شتێکی جوان mix مان کردووە بەتمام لە ئایندە لە ئایندەیەکی نزیکە لە ساڵی نوێ بڵاوی کەمەوە. زۆر باشە دەستان خۆش بێ فەرموو بەرهەمەکەت ئەم بەرهەمەیان ناوی چیە؟ ئەمەش گۆرانیی ڕەسەنی کوردیە و mix مان کردووە لەگەڵ چەند گۆرانیی کە بڵاوی ئەکەینەوە. زۆر باش کاک گۆران پێم خۆشە پێش ئەوەی بەرهەمەکەمان پێشکەش بکەی منیش کۆتایی بە پرۆگرامەکە بێنم ئەمڕۆ زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵ بەڕێزتانە ئەم بەرنامە تایبەتەمان کرد هیوادارم ساڵی نوێ ببێتە ساڵی خۆشی بۆ بەڕێزتان بە هیوای سەرکەوتنی زیاتر. سپاست دەکەم. دەستخۆشی لە جەنابت دەکەم و لە هەموو هاوکارانە کە بەڕاستی ئەمڕۆ ئەرکتان کێشا. بە هیوام ساڵی نوێ ساڵێکی خۆشگوزەرانی بێ بۆ هەموومان. ئازیزانم بە دوا بەرهەمی کاک گۆران کە ئەمشەو لە لای ئێمە لەم پرۆگرامە تایبەتە میوان بوو کۆتایی بە ئەم بەرنامەیە هێنم هیوادارم ساڵی 2024 ببێتە مای خێر و خۆشی بۆ هەموو لایەکتان سوپاس بۆ ئەوەی کە تا ئێستا بینەری ئێمە بوون سوپاسێکی تایبەتم بۆ خاتوو بینایی لە بای لالی Event بۆ ڕازاندنەوەی دیزاینکردنی ستۆدیۆکەمان بۆ ئەمشەوی سەری ساڵ سوپاس بۆ ئەوەی تا ئێستا بینەری ئێمە بوون تا پرۆگرامێکی دیکە شاد بن خواتان لەگەڵ بێت. هەر لە تاو ڕۆژی ڕەش دەی دەیکەوتووە کۆستم هەر لە تاو ڕۆژی ڕەش هۆگڵێ کەوتووە کۆستم هەر هیچ کەسێ نەما دوای تۆ نەیکەم بە دۆستم هەر هیچ کەسێ نەما چاو جوان نەیکەم بە دۆستم هەر وەسینە و مەڕمەڕ ماسیەکەی بەحر و بەڕ هەر وەسینە و مەڕمەڕ ماسیەکەی بەحر و بەڕ هەر کۆشکێکت بۆ بکەم لەیلا لە باردی مەڕمەڕ هەر باوەشێنت کەم شلشل بەڕێحانەی تەیار. ئەی بژی. ئای ئەرێ بە تۆبە تۆبە دەی دەی تۆبەی دڵ فێڵە هەرە بە تۆبە تۆبە هۆگڵێ تۆبەی دڵ فێڵە هەرە کراسێ دەدورم دەی دەی ژێ دەستم بێڵە هەرە کراسێ بدورە دەی دەی ژێ دەستم بێڵە هەرە وەسینە و مەڕمەڕ ماسیەکەی بەحر و بەڕ هەرە وەسینە و مەڕمەڕ ماسیەکەی بەحر و بەڕ. هەرە کۆشکێکت بۆ بکەم لەیلا لە بەردی مەڕمەڕ، هەرە باوەشێنت کەم شل شل بە ڕێحانەی تەیار. ئەی بژی. ئای هەر داری بێگەڵا دەی دەی قەد بە دار نابێ، هەر داری بێگەڵا وەی وەی قەد بە دار نابێ، هەر دۆستی دوورێ وڵات بمرم قەد بە یار نابێ، هەر دۆستی دوورێ وڵات دەی دەی قەد بە یار نابێ. هەر سینە و مەڕمەڕ ماسیەکەی بەحر و بەڕ، هەر وەسینە و مەڕمەڕ ماسیەکەی بەحر و بەڕ، هەر کۆشکێکت بۆ بکەم شل شل بە ڕێحانەی تەڕ، هەر باوەشێنت کەم دەی دەی بە ڕێحانەی تەیار. هەر لە نامەی یارێ ماوە نووسراوە عەشق درۆی و باوی نەماوە، لە نامەی یارێ ماوە نووسراوە عەشق درۆی و باوی نەماوە، منیش بەم جۆرە وەڵامم داوە گەر لای تۆ شاخی عەشق ڕووخاوە، بۆ منی تینووی هەناسەوە، بۆ منی تینوو هەناسەوە. چۆن دەبێ چۆن دەبێ حاڵی دڵابێ، چۆن دەبێ چۆن دەبێ بار بێ گوڵابێ، چۆن دەبێ چۆن دەبێ حاڵی دڵابێ، چۆن دەبێ چۆن دەبێ بار بێ گوڵابێ.